کۆمەڵگای نێودەوڵەتی تاچەند لەگەڵ بڕیارەکانی هەرێمی کوردستانە سەبارەت بە ئەنجامدانی ڕاپرسی و جیابوونەوە و مافی چاری خۆنووسین. حاڵ ئێمە بگەڕێنەوە عێراقی بەر لە ڕووداوەکانی مووسڵ ئاراستەی دووەممان ئەنجامدانی ڕاپرسیە لە لایەنگەلی کوردستانەوە بۆ دیارکردنی ئایندەی خۆی تاکوڵات کەەوە پشتگیری بە دەوڵەتبوونی کوردی کرد ئیسرائیل بوو. هیچ پەیوەندیەکتان لەگەڵ ئیسرائیل هەیە؟ زۆر بە ڕاشکاوی و زۆر بەڕوون سیاسەتی دەرگای کراوەمان پێڕەو کردووە. هەرێمی کوردستان دەیەوێ مافی چاری خۆنووسین بەدەست بێنێت، دەیەوێ جیابێتەوە لە عێراق. ئەمریکا هیچ لاری نییە لەوەی کە گەلی کوردستان لە چارچێوەی پرۆسەیەکی ڕێکوپێک ڕاپرسی ئەنجامدا. چاوپێکەوتن شەوی شەممە کاتژمێرە 5 کولێک.